تارارارا گەرم دنیایە هەر هەمووی ڕەنگ بێ گەرم دنیایە هەر هەمووی ڕەنگ بێ پێتەڵێم ئێستا چیم بە دڵا بێ زیتەڵە ڕەنگ نییە بڵێم لام ناشرینە گەردووم بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ ڕەنگ نییە بڵێم لام ناشرینە زیتەڵە تۆ پێم بڵێ گەردووم بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ؟ تۆ بڵێی جوان بێ بڵێم چی ئەبێ بڵێم جوان بێ نا ناشرینە بێ وایە؟ ئەبێ ناشرینە بێ. ناشرینە بێ. چەپڵەکانتان بۆ من و زیتەڵە. زۆر سوپاس. زۆر سوپاس. سڵاوتان لێبێ ئازیزانی ئێمە دڵخۆشم کە کۆتا ڕۆژی جەژن لەگەڵتانین من و زیتەڵە بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەین. تەواوی مانگی پیرۆزی ڕەمەزان ژیری و دیاریمان پێشکەش کرد هەر سێ ڕۆژەکەی جەژنیش بە هەمان شێوە ئیتر دوای ئەمە زیتەڵە ژیری و دیاری ئەگەڕێتەوە کاتی خۆی بەڵێ ڕۆژانی پێنجشەمە سەعات پێنج بۆ شەشی ئێوارە. هەر بژی زیتەڵ. ئینجا وابزانم دەنگاتەوە دەنگەکەی من دەنگاتەوە لای تۆش. لای منیش وایە تۆزێک. کاکە کارین. بۆمان چاکە کاکە کارین. ئا کاڵێ کاکە کارین واکە کاکە کارین رین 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 ئێ زۆر سپاس دەست خۆش کاتێک چەپڵەی بێز بۆ کاکە کارین چکە سەوتەکەی چاکرد چەپڵەکەی لا نەماوە ئێ ئەجە زیتەڵەی هاوڕێم بەڵێ سپاسی با کۆدۆمۆ کەین با سپاسی مینیسۆ بکەین لەبەرەی کە دیاری باشی بۆ هاوڕێیانمان ئامادە کرد و ئەو هەموو دیاریە کە ئەم ماوەی ئێمە بەرنامەمان هەبوو ئەوان ئامادەیان کردبوو و مناڵەکان زۆر زۆریان بەدڵ بوو زۆر سپاسیان ئەکەین سپاس بۆ کۆدۆمۆ ماڵیانەوە بێ دووبارە خوا سپاس بۆ خوا دەست مینیسۆ بە ماڵیانەوە بگرێ. ئامین ئامین جا ئەمڕۆش ئێمە هەر جەژنانە بەخشین بە مناڵەکان دیاریان ئەیەینێ لە ڕێگەی بەرنامەکەمانەوە بۆیە وە. لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن. لە هەر وڵات و وڵاتۆچکەیەکیش بن ئەتوانن هەر پەیوەندیمان پێوە بکەن. وڵاتۆچکە یەو زیتەڵازان چین. ها وڵاتی بچووک مەبەستمان ئەوەیە ها وڵاتە بچکۆلە بچکۆلەکان. ئەوە نێ. ئەوە نێ. باشە کەواتە ژمارەکانمان با بخوێنینەوە سەرەتا. با من بۆیان بخوێنمەوە. ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن لە ڕێگەی ژمارە تەلەفۆنەکانی سفر 770 فریام بکەوە. 460 نۆ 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 نۆ. یاخود سفر 751 خێرا. 849 سفر سێ سیانزە. یەکەم پەیوەندی ئەمڕۆمان وەرەگرین. ئاوت بۆ بێنم؟ ئاو ئاو کاک نار ئاو. قۆرگە موشک قۆرگە موشک قۆرگە موشک بوو وەی ئەی کاتە زیتەڵە تۆ پشوویەک بە تا باشە بی باشە یعنی بخەوم نا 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 خەوی تروفەمان لەگەڵا کێ تروفە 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 چۆنی تروفە چۆنی سڵاو. هەلۆ تروفە بۆ چۆتە ژوورەکەی و دیواگای لێ با بچین بخەوین زیتەڵە هەر لە دەرگاکەیان لە کوێوە بێم ئەی ترفە چۆنی باشم یاخوا باش بی لە کوێوە لەگەڵمانی سڵاو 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 لە تۆش تروفە لە کوێوە لەگەڵمانی سڵاو. ئۆمەڵیان. ئەوە چی بزیتە تروفە وازان پەیوەندی تری لەگەڵا زیتەڵە ئەوە بۆ پەنجە و نابە و ئەو لەوانەیە دوگمەیە. میوانەکان تەلەفۆنیان بۆ کردبێ ئا، ئەوە بۆی بچن پەیوەندی بۆ تری ماڵیان. بۆ تۆ دیارە بەڵێ. پەنجەی ناو بەو دگمەیە. باشە لەگەڵ تروفەیا بمێنین یاخود هاوڕێکی ترمان ئەوە وەربگرین؟ تروفە تۆ تروفە. خەندەمان خەندە. لەگەڵە خەندە خەندە خەندە. تەلەفیزوێنەکەتان کزکە لە ڕێی مۆبایلەکەوە قسە لەگەڵ ئێمەکە. خەندە گیان دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ ئێمە بکە لەبەر ئەوەی کە ئێمە گوێمان لە دەنگی خۆمانە بێت و خاوتر قسە سلام علیکم. علیکم السلام. علیکم سلام چۆنی؟ ئۆی چ فەوزایەکە لای تروفە هی نێ خەندە. خەندە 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 گوێت لێمانە؟ باش. سلام علیکم. علیکە علیکە سلام. سلام خەندە گیان چۆنی؟ سلام علیکم. علیکە سلام. علیکە سلام علیکە بەڵێ. سلام علیکە سلام بەڵێ چۆنی؟ چۆنی؟ کێتان لە ماڵە؟ نا. چی چی؟ نا؟ دیارە وای زانی وتومە باشم. کارەبای ڕیسیان مۆلیدە. یاخوا باش بی خەندە دەنگی تەلەفیزیۆنەکەت هەر مەهێڵە باشە ئەتوانی بە سێرمان کەی لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ ئێجا ئێمە چۆنە بکە بێتە وار دوایی دەمانەر وای لێ ئاخر وا باشترە زیتەڵە ئا وایە خەندە خەندە چونکە ڕاستەوخۆیە ئەگەر دەنگی تەلەفیزیۆنەکە زیاد بکەی لەگەڵ ئێمە ناتوانی بە شێوەیەکی ڕاستەوخۆ قسە بکەی و سلام دەنگەکەمان علیکم. دواکە عەلەیکە سەلام عەلەیکە سەلام عەلەیکە سەلام. خەندە ئێمە شتێکەڵمان کرد زیتەڵە. ئاخر. پەیوەندیەکە داخراوە. داخراوە؟ خەندە لەگەڵمانای من تەوارم ئەوەش زیتەڵەیە. ئا پەیوەندیەکە بکەنەوە بۆ داخراوە؟ ئا گوێی لە دەنگمان نییە ئەم گوێم لە هاوڕێیەمان. دەنگتان نییە. چۆن؟ کاکە کارین تکایە دەنگەکەمان بۆ نازانم گوێم لە چاکەن. دەنگ ئێوە نییە. ئای چۆن شتی وا بێ؟ کەواتە ئەی ئێستا ئێستا؟ چاکیەکەن بۆمان ئێستا گوێت لێمانە؟ بەڵێ ئێستا گوێم لێتانە. زۆر سپاس ئێ خۆ زۆر من هیچم سپاس. نەوتووە چۆن گوێ لێ ئێمەیە؟ خەندە لە کوێوە لەگەڵمانای؟ لە گوندی تەوەکەڵەوە. لە گوندی؟ تەوەکەڵەوە. تەوەکەل تەوەکول. تەوەکەڵ. زۆر دڵخۆشین ئەی پێمان بڵێ چەند ساڵی؟ یانزە ساڵم. یانزە هەر ساڵی بژی. تەمەن درێژ بی یاخوا زۆر دڵخۆشم کە لەگەڵمانای یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. زۆر خۆشحاڵین جا پێمان بڵێ یەکەم هاوڕێشمانی حەزەکەی کام بڕگەیە تاقی بکەیتەوە؟ برگەی جیاوازی هینەکە وێنەکان. برگەی ئەسپ و جیاوازی جۆلانە وێنەکان. نا ئەسپ و جۆلانەکە خۆشە. ئەسپ و جۆلانەکە کامەیە ئەو زیتەوە؟ کامەیە؟ وتم بزانمە زانی کامەیە. کەواتە زیتەڵە ئەڕۆینە لای جیاوازی وێنەکان. ئێ بڕۆ جیاوازی وێنەکان. بەشکم وێنەکە ئەسپی تیابێ. بەشکم ئێ کەواتە خەندە. با بڕۆین دوو خەندە. وێنەتەی نییە سەد جیاوازی بدۆزەرەوە لە نێوان هەردووکیا. زۆر باشە. ئەشڵێ باش. زیتەڵە چەند جیاوازی؟ سا. خەندە بۆچی ئەڵێی باش؟ ئەبێ تا بەیانی جیاوازی بڵێ سە ببژێرێ. زۆرە. پێنج جیاوازیمان پێ بڵێ. باش. باشە زۆر چاک. وێنەکە بخەنە سەر شاشەکە بارک کاتە نەبێ. با پێکەوە لەگەڵ خەندە بڵێین یەک دوو دوو سێ. دوو سێ. سێ هەر بژیت وێنەیەکمان هەیە ئەسپەکەی تایە زیتەڵە. با وێنەکە بچێ بۆ ماڵیان. یێ. سێری بکە زیتەڵە چەند جوانە. ئەی ئێستا وێنەکەت بە ئاوای ماڵی ئێوە چەند جوانە. دەرەکەوێ. ئنجا پێنج جیاوازیمان پێ بڵێ. ئا. ئەسپێکە قربێلێکی بە تورکەکەی دەوترێت بە قربێلەکە بە تورکیەوە نییە. ئێ. یەک. یەک. ئەسپێکیان کروێلەکە بەدەستەوە دەوتران بەدەستەوە نییە. ئافەرین دوو. لۆریەکە لۆریەکە ها یەکێکیان لۆری تیا و ترتیان نییە. زیتەڵە. ئەو لیمۆیە قوێکیان ئەوتران لێ دەوتران لێ نییە. سێ. ئێ. دەیاوەکەی ئەسپەکە ئەوتران مۆرە مەیە ئەوتریشان چینە. ئێ ئەی چوار. زەڕافەکە؟ ئەو ئەو ئایسکرێمەی بە هاورە تۆی ئەوتران پێوەی نییە. پێنج. پێنج. هەر یەک بژی. چەپڵەی زۆر چەپڵەی قایم. بەرز. دەستان خۆش دەستان هەر نەڕزێ بژیت هاوڕێ دەستان جوانەکەم. پتەو بێ بۆ چەپڵە لێیان. زۆر سپاس. ئێ. پیرۆزە بێ هاوڕێ جوانەکەمان پێمان بڵێن تروفەمان لەگەڵ ماوە؟ نا وەی بەداخەوە. تروفە بەهیواین گیان. کە بتوانێت پەیوەندیمان پێوە وەی بکاتەوە. وەی لێ تروفە. پێمان ناخۆش بوو. نینا. نینا نینا. نینا لەگەڵە. نینا. نینا. لینا لینا لینا. لینا. بەڵێ. ئەوە عەدنان لە ماڵی ئاخر ئێوەیە؟ مینا و مینا و نینا و تینا من ناوم تینا. تینا تیناشە. ت یان ل؟ تینا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی تینا لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە جەژنە پیرۆز بێ. سلێمانیەوە جەژنیشە پیرۆز بێ. بەڵێ. جەژنە جەژنە پیرۆز پیرۆز بێ. بێ. لە تۆش پیرۆز بێت. لە ئێوە وازانێ پیرۆز یەک بێ. کەسین خۆ ناڵێ لە زیتەڵەی ئێوە. هاوڕێم ئاگاداری لە لامە؟ سڵاوێکە بەڵێ. زیتەڵە. بۆسە خۆمە شارمەوە. نانا خۆمە ئەی نانا شارم. خۆمە شارمەوە بۆسە. نانا خۆمە شارم. ئێ من لە کوێم؟ بەڵێ. من لە کوێم؟ زیتەڵە ئەڵێ لە کوێم؟ دیار نییە. لای دادە تەواریت. چۆنی تینا؟ وەڵا باشم. دەنگ و باسە ماڵەوە چۆنن؟ وەڵا باشن. ئەمڕۆ چەندەم ڕۆژی جەژنە؟ بیری لێ مەکەرەوە خێرا بیڵێ. سێ. ئافەرین هەر بژی. ئەدی چکلێتە زۆر خواردەم جەژنە؟ نەوەڵا. چەند دانە بەس بەڕاست؟ نا نەمخوارد زۆر نەمخوارد. ئافەرین هەر بژی. ئەی دای و باوە چۆنن؟ وەڵا باشن. کێ هەو بۆ ماڵتان خزمەکان نادی با ئەوەی کە نات بوو گلەییان لێ بکەین. وەڵا هەنێکی هاتن. هەنێکی ماڵی خاڵاتن؟ بەڵێ. ئەی ماڵی مامە؟ ئەوانیش هاتن. ئەی ماڵی هین ئارینی ئامۆزاواتن؟ ئەی زیتەڵە ئارین. بزانە هاوڕێکانی بینیوە؟ ئەی هاوڕێکانت بینیوە؟ بەڵێ. ئەوە تەوار کوردیەکەی ئی زۆر باش نییە بەمنی وت. ئاخر من. باشە لە پۆلی چەنی؟ پێنج. پێنج. تەمەن درێژ بی. ئافەرین. بۆکسی ژمارە پێنج کەین تۆ ژواڵی؟ با بچین بۆ لای پۆلەکان. بچین بۆ لای پۆلەکان؟ بەڵێ. با بڕۆین پۆلای پۆلایی. با بچین بۆ لای پۆلاییەکان. پۆلاییەکان. بیڵێم. یەک دووسێ بۆچی زیتەڵەوە نەپەلێتی؟ نا نا مەبەستم یەک دووسێکەیە. تۆش نازانی تینە. دەی تینە. حەزەکات پێی خۆشە کە زوو بیبەنەوە بۆیە وا پەلێتی. یەک دوو سێ. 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 تارارارا. پرسیاری ژمارە هەشتم هێنا زیتەڵە. وایە بیڵێم. ئەتوانی بیخوێنیتەوە؟ ئەوەی کاڵێ نزیکترین. بەڵێ بەڵێ. بۆ بخوێنمەوە تینا؟ بەڵێ. باشە. باشە بۆ باشە. دەی. ئەڵێ ئەدی تەوە تۆزە بیەنە بەم لاوە عەینەکم پێ نییە. ئێ خۆ تۆ چاو باش بووە. ئاخر عەینەکی خۆیەکە ئەڵێ. وت گێزەرم زۆر خواردووە باشە. بابا ئاخر عەینەکی نەکە ڕووناکیەکە ئەڵێ. ئێ دەی باشە. ئەڵێ نزیکترین. نزیکترین. چین. چی؟ تینا دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە. لە مۆبایلەکەتەوە وەڵاممان بەرەوە باشترە بێ ئێستا پرسیارەکە شەبینی لەسەر شاشە. باش. تەوار. هەر بژیت. خۆ بیخوێنەرەوە. بۆچی هەڵبژاردنەکان قورسە؟ زۆر قورسە نەمزانی ئەڵێ چی. ترۆسفۆر پرسیار. زۆر حەزەکەم تۆ بیخوێنیتەوە. باشە. هاوکاری دەکەم. ئیستا پرسیارەکە ژێت. تۆ پرسیارەکە بخوێنەرەوە من هەڵبژاردنەکان. باشە نزیکترین چینە لە زەوییەوە کە دەشتوانین هەواکەی هەڵمژین. نزیکترین چینە لە زەوییەوە. واتە مەبەستمان هەوایە، چەند چینێکمان هەیە، نزیکترین چینە کە دەشتوانین هەواکەی هەڵمژین. وەکو ئێستا ناوی چییە؟ ترۆپۆسفیر. یاخود. ستراتۆسفیر. یاخود. میزۆسفیردا. هەر بژی. ئەی چۆن؟ باش بووە. بەسا هەڵبژاردنەکان هاتەتە سەر تەلەفیزیۆن. ئەمە لە کتێبی زانستا هەیە. وایە. خوێنوتە؟ ئێ. ئەڵێت نزیکترین چینە لە زەویەوە کە دەتوانین هەواکەی هەڵمژین وەکو ئێستا ناوی چییە؟ دووبارە زیتەڵ بخوێنە. چی؟ ترۆپۆسفیر. ترۆپۆس کۆڕە تۆ جارێ بیڵێ تۆ ئەوە هی پۆلی خۆتان ترۆپۆسفیر میزۆسفیردا ستراتسۆفیر ستراتۆسفیر هاوکاریم بکەن. هاوکاری بکەین. سەرەتا هەڵبژاردنێک هەڵبژێرە خۆت. حەوتەم و هەشتەم نییە. کامیان؟ ترۆپۆسفیر. ئێ کەواتە بیرم ماوە کە چیت خوێنەوە. با بزانین ڕاستە ترۆپۆسفیر. ئەوەیە؟ بەڵێ زیتەڵە ڕاست. ئافەرین. تەپڵێکی بەهێز. هەر بژی. هەر بژی. هاوڕێ جوانەکەم دەست خۆش بێ. بووی بە خاوەنی خەڵاتێکی کۆدۆمۆ یان پیرۆز مینیسۆ. بێ خوات لەگەڵ خوات لەگەڵ پیرۆز بێ. زیتەڵا ئەوانەی لە سلێمانی لەگەڵمانن ئەتوان لە سبەینەوە بێن دیارەکانیان وەربگرن. ئەوانەشی لە دەرەوەی سلێمانین لە هەر شار و شارۆچکەیەک بێ ئێمە لە ڕێگەی نووسینگەکانمانەوە پەیوەندییان پێوەکەین و خەڵاتەکەی ئەگەیەنینە دەستیان وایە؟ ڕاستە ئەوە ئەی کاک سەنگەر پێم ئەڵێ زیتەڵە ئەڵێ زیتەڵە گۆرانی زۆر خۆشەزانێ گۆرانیەکمان پێشکەش کە. باش ئای ئەگەر هین چی ها ئەڵێ گەر ئەم دنیایە هەر هەمووی ڕەنگ هەر هەمووی ڕەنگ بێ پێت ئەڵێ پێت ئەڵێ چی؟ ئەدی بە چیم بە دڵا بێ بێ ڕەنگ نییە بڵێم لام ناشرینە نا گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان جوان بێ بێ ڕەنگ نییە بڵێم لام ناشرینە نا گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان جوان بێ بێ خۆش بوو. داو بیڵە من سپی بۆ ئاشتی ڕەش بۆ شەوی جوان سەوزی دارستان سووری گوڵستان دەست خۆش بیتەڵە. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ تەوار گیان. بۆ زیتەڵەش. بۆ زیتەڵەش. ئەوە کاک سەنگەر ئەڵێ زۆر سوپاس. زۆر سوپاس کاکە سەنگەر ئەوە پێشکەشم کرد بە تۆ. بە هیوان کە بینەرانیش بە دڵیان بووبێ. کێمان لەگەڵە؟ کێ؟ ساوێن. ساوێن چۆنی؟ باشی. ئەحواڵێ؟ یاخوا باش بی ساوێن من و زیتەڵا بینی کاک سەنگەر تخوا بۆچی یەک تۆز زیاتر نامانهێنیتە پێشەوە؟ وەرە ئەم لاوە با من نەبینێ حەزەکەم وەرە ئەم لاوە با من نەبینێ ساوێن دەی ئاوا بزانم ئەم ئەم ناسێتەوە ئا تۆ وەرە دیار نەبی؟ ئا ساوێن من لە کوێم؟ ئەلو. ئەلو. ساوێن. ساوێن کوا زیتەڵە؟ کێ زانێ من لە کوێم؟ زیتەڵە بدۆزەرەوە ساوێن. بۆ سبا بێمە ئێرە. ئا تەوار ئێستا من ئاوە قساکەم تۆ دەم جوڵێنە باوە بزانە دەنگی تۆ وای لێ باشە یا ساوێن چۆنی؟ ئەلو ساوێن. بەرێ. چۆنی؟ باشی. من تەوارم. من تەوارم تەوار نامناسیتەوە؟ با. باشە لە کوێ پەیوەندیمان پێواکەی؟ ئەی وتی مەسیف. لە کوێ؟ لە مەسیفەوە بابی مەسیف زیتەڵا زۆر دڵخۆشم. ئەی گیان هاوڕێشمان هەیە لە مەسیف چۆنی؟ ئاخر سڵاو چۆنی؟ یەک دنیا خۆشەویستیمان هەیە بۆ ئەوێ و بۆ هاوڕێیانمان لەوێ. پێمان بڵێ چەند ساڵی؟ 11. یانزە ساڵی. هەر بژی تەمەن درێژ بی. تۆ بڵێی گۆرانیەکی خۆش بزانێ ئەویش پێشکەشمان بکات. ئەی چۆن؟ ئادەی پێی بڵێ. ئادەی گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ. گۆرانیەکی خۆشە زانی؟ ساوێن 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 بەڵێ گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ. مەتەڵ؟ ناخێر گۆرانی. گۆرانی ئەدی گۆرانێکمان بۆ بڵێ. تۆ بۆ گۆرانێکە دڵی نەبێ ئێستا ئیڵێ دەی ساوێن گیان. قوتابی پۆلی یەک. وا لە پۆلی دووەمم. قوتابی پۆلی یەکم. ئێ. چست و چالاک و پاکم. وانەی کوردی دەخوێنم. سەرکەوتن بەدەست دێنم. قوتابیەکی هاوڕێکەم لە ناو پۆلی جافێکەم زۆر وریایە و بچووکم کونجی لەو هێسک سووکم پێمان دەڵێن وریا بن لە دەرسا زۆر ئازابن. هەر بژیت یەک چەپڵەی بەهێز. یەک چەپڵە پلیس. ساوێن. ساوێن دەنگت زۆر خۆش بوو دەسەکانت خۆش بێ دەنگت خۆش بێ ئەی بزانین تەوار نەچووە بۆ گەشت و سەیرانم یەک دوو ڕۆژە ئاخر زۆربەی خێزانەکان ئەمڕۆ لە سەیران بوون زیتەڵا ئێوە سەیرانتان کرا ڕێ جوانەکەم؟ بەڵێ. چوون بۆ کوێ؟ چوون بۆ کوێ؟ هەناران. نەخێر. ئەی. شەقڵاوە. شەقڵاوە ئەی کە خۆشە لەگەڵ تەواریشا بە نیازین بێین. ئاخر بەتەماین ئینشەڵا. بەداخەوە من و زیتەڵە ئەم سێ ڕۆژە نەمانتوانی بۆی بەرنامەوە کە گەشت و سەیران کەین بە دڵی خۆمان بەڵام دڵخۆشین بەڵێ کە لەگەڵ ئێوەین ئەم سێ ڕۆژە و توانیمانە کە دیاری پێشکەشی مناڵەکان بکەین وەکو جەژنانەی بەرنامەی ژیری و دیاری و دڵخۆشیان بکەین. بەڵێ بە دڵنیاییەوە. زۆر باشە با بڕۆینە لای بڕگە و بابەتەکانمان کە چیترمان هەیە پرسیاری گشتی هەڵبژێرین یانزە ساڵەم هاوڕێمان. بچینە لای پرسیاری گشتی؟ ئەڕۆینە لای پرسیاری گشتی و کاک سەنگەریە لەگەڵ منە. زۆر سپاس زۆر سپاس پێم بڵێ یەک دوو سێ یەک دوو سێ یەک دوو سێ دوو سێ سێ یا ئەی هاوار ئەی هاوار لەو کارەساتە هاوڕێکی ترمانە ئەو نییە ساوێن. زۆر باشە ساوێن لەگەڵمانا ماوی؟ ئا. دە لەگەڵ دادە تەوارا بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی بۆکسەکە بکاتەوە. یەک. دوو. سێ. سێ. دەرەرەرەن. دەرەرەرەن. پرسیارەکە بێنا پرسیارێکی زۆر ئاسانە زیتەڵە خۆم بخوێنم. یەک دوو دوو سێ. سێ. پرسیاری دووەمان. ئێ بیخوێنەرەوە بۆی. پێمان ئەڵێ کاک سەنگەر تۆزێ زوومم کە با ئەها بە جوانی بۆی بخوێنمەوە. ئێ بەڵام پرسیارەکە دەرنەچێ. نا نا خەمت نەبێ. ئێ بیخوێنمەوە؟ بیخوێنەرەوە. زۆر خواردنی چی لە جەژندا زیان بە ددانەکانمان دەگەیەنێ؟ من نەزانم. نا تۆ مەیڵێ. خواردنی؟ زۆر خواردنی چی لە جەژندا؟ شیرین. کەواتە هەڵبژاردنی نێمێ؟ میوە، شیرینی، ئاو. گوێز. شیرینی. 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 ئەی ئافەرین. شیرینینی. دەست خۆش هاوڕێکەم براوە بووی پیرۆز بێ. دەست خۆش. خوات لەگەڵ. حەزەکەم ئەزانی کێمان لەگەڵا بێ؟ کێم؟ حەزەکەم ناوی مناڵێکمان لەگەڵا بێ ناوی مینا بێ بڵێ بۆ؟ بۆ؟ ناوێکی زۆر زۆر خۆشە. بەڕاستە؟ ئەرە وەڵا زۆرم حەز لە مینایە. چۆنە حە چۆنە حەزت لەم ناوە کردووە؟ لەبەرئەوەی هاوڕێی زۆرم هەیە ناوی بە ناوی مینا بێ. مینا؟ ئا ئینجا دە بیریان لێرەوە ئەکەم. سڵاویان لێ بکە مادەم. ئێ سڵاو لە هەرچی هاوڕێم هەیە کە ناوی مینایە. ئەی هاوڕێکانی تریشت؟ هەموو هاوڕێکانیشم کە هەموو ناوێکیان هەیە. ئەی چۆن؟ زۆر باشە ئەڕۆینە لای ناو بڕێک بڕێک لە دوای ئەوە من گۆرانیەکی خۆشتان بۆ ئەڵێم ئەگەڕێمەوە بۆ لاتان. دانیشتوم ئێستا لە قەراغ دەریە کەسم لا نییە هەر خۆمم تەنیا. ئەی من چیم لێرەیە؟ ئا وەڵا زیتەڵشی لێیە کەواتە چی؟ دەنگ ئا، نییە بڵێ. کپە ئارام و متە شەپۆلم مەوێ ئادەی کوا دەریا. شەپۆل ئەمڕۆ لێرە نییە کارینی لێیە. بڵێ بە بابێ بە ڕووتا بڕوا ئاوی ڕووناکی بهێنێ و ببا کپیت نەهێڵێ هەر بجوڵێنێ تکا بە شەپۆل یاریت ئەوە بە چی پێکەنی؟ وەڵا زیزەڵە لەبەر ئیکە زۆر زۆر دڵم خۆشە. وەی گیان دڵی خۆشە. کوا چەپڵەکانتان؟ بۆی چەپڵەی بۆ لێ چەپڵە. بەرپیاوە کۆمەڵە چەپڵەی بۆ تەوە. کێمان لەگەڵە؟ سارێ. سەرەتا پێش ئەوەی کە سارێ وەربگرین با ژمارەکانمان دووبارە بخوێنینەوە هەرچەنە لەسەر شاشەژەیە ئەتوانن پەیوەندیمان پێ بکەن لە ڕێگەی ئەو ژمارە تەلەفونانەوە. ژمارەکانمان. سفر 770. 460 99 99. یاخود سفر 751. 849 سفر سێ سیانزە. ئەی چۆن سوپاسیش بۆ کۆدۆمۆی ئازیز بۆ دابینکردنی ئەم خەڵاتانە بە درێژایی مانگی ڕەمەزان. هەروەها سوپاس بۆ مینیسۆی ئازیز بۆ دابینکردنی ئەو خەڵاتە بەنرخانە بە درێژایی مانگی ڕەمەزانی پیرۆز. لەگەڵ هەر سێ ڕۆژەکەی جەژن. بەڵێ. بەڵێ. کێمان لەگەڵ بوو؟ سارێ. ئافەرم زیتەڵە بیرت ماوە. سارێ. سارێ. سڵاو. سڵاو سارێ چۆنی؟ سڵاو جەژنتان پیرۆز بێ. لە تۆش پیرۆز بێ. پیرۆز بێ سارێ گیان لە خۆت لە خانەوادەکەت لە خێزانە جوانەکەت لە هەموو خزمان لە هەموو هاوڕێیان. ئێ. لە کێی تر؟ لە ماڵەکەی کۆڵانی ئەو دیویا. لە دراوسێکانتان. سارێ. سارێ لە کوێ لەگەڵمانای؟ بەڵێ. لە سلێمانیەوە. لە سلێمانیەوە. ماڵتان لە چ گەڕەکێکە؟ ماڵتان لە چ گەڕەکێکە؟ گەڕەکی کانی با. لە کانی با. ئێستا ڕەشەبایە لای ماڵیەوە؟ ئەی ڕەشەبایە لە ماڵیەوە. ئەی کانیەکە ئاوی تیایە؟ بەڵێ. ها کانیەکە ئاوی تیایە بەس ڕەشەبا نییە جارێ. ئەی لە پۆلی چەنی؟ بەڵێ لە پۆلی چەنی؟ شەش. شەش. درێژ بی باشە بچینە لای دۆزینەوەی بووکەڵەکان ئەو بووکەڵەیە زوو زوو نەبێ ئەوە بۆ ئەوە بۆ نازانم نازانم هۆکاری دۆزینەوە دەی بچین بچین بڕۆین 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 کاتە ئێستا من ئەڕۆمە لای بووکەڵەکان زیتەڵە ئاگاداری خۆ بە جارێ بای خوات لەگەڵ بای تەوە بای زیتەڵە وەرەوە زۆر باشە وەکو ئەبینی پیتەکانمان بە باشی دیارە ئەتوانی کە سەرەتا پیتێک دیاری بکەی پیتێکی بۆ دیاریکە سەرەتا پیتێک دیاری بکە پیتی د د گ گ گدێ گ گ وەکو گورگ گورگ وەکو شێر وەکو شەمەندەفەر زۆر باشە با بیکەینەوە یەک دوو دوو سێ بیتەقێنە شلکەکەمان بۆ دەرچوو ئەی گۆرکە جوانە. با بێینە ئێرەوە بۆی کە پیتەکانی کە ببینێ. ئەتوانی سێ پیتمان بۆ بکەیتەوە بەڵام یەک یەک. با بزانین شلکەکەی تر لە کوێ ئەتوانی سێ پیتی ترمان پێ بڵێی. دەی. ئەتوانن ئاسان کاریەکم بۆ بکەن؟ پیتێک تۆ جارێ دیاری خۆ کە. پیتێک هەڵبژێرە. ڕێ. رێ؟ بەڵێ. رێ وەکو چی؟ رێ وەکو بوو بە ڕێ. وەکو ڕەوێن. باشە چۆن بوو ڕێت هەڵبژار رت هەڵبژار؟ وەڵایی وتم بەشکم لەوەیا بێ. کەواتە با بزانین کەسێکی بە شانسی یەک دوو سێ. زیتەڵە تۆ بڵێی تیای بێ؟ ئەدی سەیرێکی کە بە تۆ هەستەکەی تیای کەمێکی نییە؟ بکەرەوە سەیرێکی کە. یەک دوو سێ هەر بژیت. ئافەرین ئۆ چۆن زانی لەویایە؟ هەر بژیت هاوڕێ جوانەکەم براوە بووی بە یەکەم پیت پیرۆز بێ. چاوی زۆر تیژ بوو ئەزانی. زۆر سوپاس. خوات لەگەڵ ئاگاداری خۆت بە. خوا حەفیز. شەو زوو بخەوی باشە. زۆر باشە ئێستا ئەڕۆینە لای هاوڕێیەکی ترمان بە ناوی مەڕوا. مەڕوان کاروان. مەڕوان. مەڕوان. چۆنی؟ باشم. ئەحواڵت؟ یاخوا باش بیت. مەروان. ئێوە زۆر خۆشەوێ. ئێمەش تۆمان ئێمەش تۆمان زۆر زۆر خۆشەوێ. زۆر خۆشەوێ. زۆر زۆر سپاس. کامان جوانترین؟ تەوار. هەردووکتان. نا تۆ ئای زیتەڵە. تۆ لە هەردووکمان جوانتری. جلەکانتان زۆر جوانە. زۆر زۆر سپاس. سپاس. بەڵام جلەکانی تۆ زۆر جوانترە. ئەدی ئەسە با جوان بوو بینم. ئەدی با سەیرەکەی. دەستتان پیرۆز بێت جەژنی. جەژنی تۆش جەژنی پیرۆز تۆش بێ. پیرۆز بێ. هەمیشە عیدێ لە و پیرۆز خۆشیا بێ. بی ئیشەڵڵا. حەزت لە جەژنە؟ گۆرانی. گۆرانیەکی خۆشتان بۆ بڵێم. ئارە وەڵا. یاڵا گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ. شارەکەم سلێمانی تۆ گلێنی چاومانی شارەکەم سلێمانی تۆ گلێنی چاومانی تۆ پیرۆز دڵگیری شێناری باپیری زۆر پیرۆزی دڵگیری شێناری باپیری زۆر پیرۆزی دڵگیری هەوڵ شیرینم دەست و دەمی ڕەنگینم هەوڵ هەوای شیرینم دەست و دەمی ڕەنگینم. هەر بژی. هەر بژی ئافەرین. ئافەرین هاوڕێ جوانەکەمان. ئەی لە کوێ پەیوەندی پێوە کردی؟ چۆن؟ پێشکەشتم بۆ ئێوە کرد. زۆر زۆر سوپاست سوپاس. دەکەین. پێشکەشی بە ئێمە کرد. ئەی چۆن؟ جوانە. مەڕوان لە کوێ لەگەڵمان نابووی؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە مەڕوانمان هەر بژی لەگەڵ بوو. مەروان ئەی چەند گیان. ساڵ بووی مەڕوان؟ شەش. شەش تەمەن درێژ بی. ئەی ئەی یاخوا مەڕوان تەمەن پێم بڵێ درێژ. حەزت لە جەژنە؟ ئا. بەیانیانی جەژن یەکەم ڕۆژ ئەمساڵ سەعات چەند ئەستای؟ دوو. دوو؟ دوو مەبەسی هەشت. شەش و نیو. شەش و نیو. شەش و نیو؟ ئا. ئێ. شەش و نیو کەواتە بۆ نانی بەیانی هەستاوە. ئا. ترسام وابزانی نیوەڕۆ هەستای. ئێ نا نا. بەس مەڵیسان بۆ نانی بەیانی. نانی بەیانی چت خوارد؟ حەزت لە نانی بەیانی جەژنە؟ زۆر خۆش. ئەی باشە تەوار بزانین حەزی لە پۆشاکی کوردیە یان نا؟ با بزانین چی لەبەرەکەی لە جەژنە جلی کوردی جوانە جلی کوردی. ئەی خۆ جلی کوردی لەبەرە؟ خۆشت جلی کوردیت کرد ئەمساڵ؟ ئەرێ. ئەی گیان کە منیش بە جوان. گوێی زیتەڵەم کرد سەرەتا من وتم. من و تەواری هاوڕێشم جلی کوردیمان لەبەرە جلی تەوارێ وت کوردی من عەزی لەبەرەکەم ئافەرین. وتم وەڵا من حەز ناکەم بە عەزیەوە جلی بەرنامە تازەم بکەی. کڕی بوو. ئەی چی؟ سوپاس پیرۆزتان بێ. زۆر سوپاس پیرۆزی زۆر تۆش بێ. سوپاس زۆر سوپاس هاوڕێ جوانەکەمان. تەوار. ئەم هاوڕێمان زۆر شیرینە چی بکەینەوە هەر بیرکاری زۆر. باشی؟ بەڵێ. کەواتە مەروان ئەڕۆینە لای بیرکاری ئەگەر براوەش بووی لە سبەینەوە ئەتوانی بێی دیارەکەت وەربگری. باش ئیشەڵا. ئیشەڵا ئیشەڵا. یەکەم جارتە لەگەڵمانای مەروان؟ بەڵێ. بەرنامەکەت پێ جوانە؟ بەڵێ. زۆر باشە ئیتر لەمەولاش زۆر جوانە. هەموو ڕۆژێ سەیری ماوەی مناڵانی کورسات کە باشە؟ هەموو ڕۆژێ سەیری ماوەی مناڵانی کورسات کە و ژیری و دیاریش ئەکەوێتە کاژمێر پێنجەوە پێنجشەممان. ئیشەڵا. ئیشەڵا ئینجا مەروان لەگەڵ زیتەڵەیا پێم بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. حەوت کۆی بکەیتەوە لەگەڵ هەشتا یەکسانە بە چەند؟ پانزە. ئەوە چۆن زانیو؟ چەند خێرا بوو. ئەی ئافەرین هەر بژی. هەر بژی هەر بژی هاوڕێ جوانەکەمان. قوربانە بم دووبارە جەژنی پیرۆز بێ و دیارەکەشمانە پیرۆز بێ خوات لەگەڵ. دەست خۆش. هەر بژیت. تەوار. چەند زیرەک بوو هەر زۆر زیرەک بوو. چەند بە خێرایی من ویستم هاوکاری بکەم کەچی پێویستی بە هاوکاری نەبوو. منی. تەوار. بەڵێ. یەک کۆی 14 چەندەکە؟ پانزە. سێ کۆی دوازدە. پانزە. یازدە کۆی چوار. پانزە. دە کۆی پێنج. نۆ کۆی شەش. حەوت کۆی هەشت. پانزە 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 پانزە. ئافەرین. تروفە. زیتەڵە یەکەم دووبارە پەیوەندیمان بەخێر بوو کە داخرایەوە دووبارە لەگەڵمانە دڵخۆشین. چۆنی بەخێر تروفە؟ بێیتەوە. باشم چۆنی کۆڵت ناوە چۆنی قوربانێ بم دڵخۆشم کە بەردەوام بووی بۆی کە لەگەڵمانا بی ئەمڕۆ. زۆر سوپاس جەژنیشتان پیرۆز بێ. جەژنی لە تۆش پیرۆز بێ. تروفە بەڵێ. لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە لەگەڵمانای ئەی چەند ساڵی؟ دە ساڵم. دە ساڵی تەمەن تەمەن درێژ درێژ بی. بی ئەی بێتاقەت بووی کە پێی ناوم وەندێک تروڤەیە. ترو فە. تێ تروڤە. تروڤە. ئێ تروڤە. تروڤە منیش وام نا نوت. کروڤە. کروڤە. کرو. بەڵێ. کروڤە. کروڤە. یعنی چی؟ یعنی کلوی بەفر. کلوی بەفر. وی کە خۆشە و کە ناوە. جوانە کلوی بەفر ناوەکەی. کروڤە. کروڤە. وەڵایی ئەمە یەکەم وێ جارە و وێ. ناوە خۆشە ببیستم. ناوەکەت زۆر خۆش و تایبەتە کروڤە. تەوار. بەڵێ. ئەبێ من ناوی خۆم بکەم بە کروڤە. کروڤە زیتەڵا ئەڵێ ناوی خۆم ئەنێم کروڤە. ئەبێ بۆ کچە بێ یان بۆ کوڕ؟ ئەبێت کروڤە؟ کروڤە چۆنی؟ چۆنی تەوار گیان؟ هەردووکتان بێ. تەوار. بەڵێ. وەڵی ناوێکی خۆشە وایە. ناوێکی زۆر خۆشە کروڤە. بیرە نەچێتەوە دوایی کە پێم وتی کروڤە یعنی چی بیرم خەرەوە. باش. کلوی بەفر. ئافەرین. کروڤە. بەڵێ. لە پۆلی تۆ چەنی؟ مانای ناوەکەی زیتەڵا ئەزانی؟ بەڵێ. وتی دە ساڵم زیتەڵا. مانای ناوەکەی زیتەڵا ئەزانی؟ نەخێر. زیتەڵا. ئاه برا ئاه برا نازانی زیتەڵە یانی چی؟ ئەها ئەڵێ وردیلەیە زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. ئا یەکێک کە وریا و چست و چالاک بێ چی پێڵێن؟ زیتەڵە. ئا من من. ئەها جاری وا پێتەڵێن چەند زیتەڵەیە ئەمە. یانی چەند منی؟ زیتەڵە من زۆربەی کات لە ماڵەوە کە بە خێرایی ئیشەکەم و بە گوێی دایک و باوکمەکەم ئەڵێن چەند زیتەڵەیە. ئا یەعنی چەند منی زۆر زۆر منی وایە؟ بەڵێ. ئافەرین جا تەوار بەڵێ. کە واشە پێ ئەڵێن ماڵەوە ئەزانن من و تۆ زۆر ڕەفیقین وایە؟ ڕاستە. ئەڵێن چەند لە زیتەڵەش ئەچی ئاخر. ئای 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 لێکە ئای چین؟ کروڤە من و زیتەڵە لێکە چین؟ بەڵێ. بەڕاست؟ بەڵێ. ئا شانازیە من و دادە تەوار لێک بچین. منیش زۆر دڵخۆشم زیتەڵە. ئێ بەقوربانە بم زۆر سوپاس بەم خەرە گریان زۆر باشە زۆر سوپاس چاوەکانتان جوان. ئادەی ئاخر ئێمە گیانێکی لە زۆر باشە جەستەدا. کروبا بڕۆینە لای پرسیاری گشتی. پرسیاری گشتی یان پۆلەکەی لێ بکەین؟ بە دڵی خۆت کەواتە. حەزت لە کام بڕگەیە؟ گشتی یان پۆلەکان؟ پرسیاری گشتی. گشتی ئەڕۆینە لای گشتی و پرسیارێک ئەیەنین یەک دوو دوو سێ سێ گشتتی پرسیاری سێیەمیشمان هێنا. ئا وەرە با بیخوێنمەوە بزانم تۆ خوێنەواری بیر بیخوێنەرەوە ماوە. من هەڵبژاردنەکان ئەخوێنمەوە. دە باشە. دەی ئەدی ڕێکەوتین؟ ئا ئەدی وەرە ئینجا پێشەوە. دواتریش تۆ پرسیارەکە خوێنەرەوە من هەڵبژاردنەکە ئەخوێنمەوە ئەویش بەس وەڵامەکەی. وەڵامەکەمان پێ ئەی ئەڵێ چۆن چۆنە؟ کروفە ئەها کروفە چەند باشە کروفە. ئەی دەی. ئێ ئەدی ئێ ئەڵێ لەشی مرۆڤێکی پێگەیشتوو چەند پەراسووی هەیە؟ 22 18 24. جارێ پرسیارەکە ناتە سەر شاشە. پرسیارەکەی بۆ بکەنە سەر شاشەکە. دووبارە بۆشی بخوێنەرەوە. باشە بیخوێنمەوە؟ بەڵێ. ئامادەن؟ بەڵێ. یەک دوو دوو سێ بیتەقێنە ئا هێ بیتەقێنە نا بیخوێنەرەوە. ئەزای چی؟ لەبەرئەوەی کروڤە دوو جار پەیوەندی پێوە کردووین. براوی بکەین؟ بیکە بە براوە و خەڵاتێکیشی بەرێ. کاک بنار یەک چەپڵەی بۆ پەیوەندیەکەی لێبەن. کروڤە بوو کەواتە چەپڵە. چەپڵەیەکی بۆ لێبەن لەبەرئەوەی چانسی نەبوو دوو جار پەیوەندی پێوە کردووین. ڕاستە لەبەر کروڤە کە دوو گیان. جار هەوڵییا. کروڤە ئێستا گوێت لێمانە دڵگران نەبیت براوە بوویت دواتریش پەیوەندیت پێوە ئەکەن کە براوە بووی کاک ئاسۆ گیان ئەگەر لەگەڵمانای پەیوەندی پێوە بکەن بۆی بۆ ئەوەی خەڵاتەکەی پێشکەش کەین وایە؟ پیرۆزە کروڤە گیان. ئاگاداری بکەنەوە بۆی کە دیارەکەی وەربگرێ بێت بۆ ئێرە و دیارەکەی وەربگرێ پیرۆز بێ. پیرۆزە. باشە ئەم پرسیارە وەڵامەکە بڵێین؟ نا. نەیڵێین؟ هەڵیەگرین بۆ یەکێکی تر. باشە کەواتە بۆ هاوڕێی دوای ئەمەمان کەیسە لەگەڵمانە. ئێ ناوی کێیە؟ کێیە؟ ناوی شەرت نییە؟ شەرت نییە. دیاری. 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 سڵاو. سڵاو دیاری دیاری گیان. چۆنی؟ باشی. هەی لەوە دیاری تۆ ناوەکەت هەیە لە بەرنامەکەی ئێمە. ژیری و دیاری. دیاری. ئەزانی؟ دیاری. دیاری ئەمڕۆ پەیوەندیت کردووە بە بەرنامەی ژیری و دیاری بۆ ئەوەی کە دیاریت پێشکەشکەین. ئەی چۆن؟ ئەی چا؟ دیاریمان لەگەڵە. بزانین دیاری. تۆ لەگەڵمان هەیە چەند ساڵە؟ وایە. ئێمەش زۆر زۆر دڵخۆشین دیاری. دیاری لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ ماڵتان لە کوێ؟ لە هەولێر. لە هەولێرەوە هەولێر. لەگەڵمانایە کوی باشی؟ دڵخۆشین. باشم. ئەتوو کوی جەرگم؟ زۆر باشم. ماتان لە کوێ دەرە؟ مامان لە چ گەڕەکێکە؟ بەرێ. لە گەڕەکی شاوێس. شاوێس ئەدی لە سەفی چەنی؟ ئەدی لە سەفی چەنی؟ لە پۆلی چەنی؟ لە پۆلی یەک. ئافەرین هەر بژیت. ئەمڕۆ چوویتە سەر قەڵا؟ جەژن لە توش پیرۆز بی جەرگم. لە توش پیرۆز بێ لە خانەوادەکەت پیرۆز بێ. بەڵێ. سەلامەت بی. زۆر سپاس. ئەدی پێمان بڵێ چووی بۆ کوێ؟ چووی بۆ لای قەڵا و منارەوە پیاسە و کرد ئەم جەژنە؟ ئا. ئەی گیان کە خۆشە تەوار. من زۆر ڕاستەوخۆ دڵخۆشم. دوای جەژن ئەچم بۆ هەولێر لەوێش بۆ خۆم تێر پیاسەی قەڵا و بیری منارە هەولێرەکەی ئەکەم. هەستەکەم. ئەی چۆن یەی دەمێکە نەڕۆشتووی. بێکەوە ڕۆین. ئیشەڵا. دیاری گیان. زیتەڵا. گیان. گۆرانیەکم لۆ بڵێ. گۆرانی لۆ برێم؟ بەڵێ گۆرانیەکی لۆ برێ. باش. هاوکاریت کەم؟ ئەوەی هینەکە کاتێکە خونچە دەرێ دێ. ئێ دێ ئەوە زۆر خۆشە. ئەوە سەرەتاکەی چییە؟ کاتێکە خونچە با بیڵێم. فەرموو. باخچەکەی ماڵمان جوانە، ئاوی ئەدەم ڕۆژانە. باخچەکەی ماڵمان جوانە، ئاوی ئەدەم ڕۆژانە. کاتێ کە خونچە دەردێ، گوڵی تازە ئەپشکوێ. بۆنی خۆش خۆش ئەهێنێ، چۆلەکەش ئەجریوێنێ. زۆر سوپاستان ئەکەم زۆر سوپاس دیاری گیان دەنگم خۆش بوو زۆری زۆر سوپاس نا ئەرکتان کێشا ئەوە ناکەم نا لە خزمەتان لە خزمەتان ئێ دیاری دیاری وە گۆرانیشی بۆ تیزیتەڵە حەزت لە بەرنامەکانی ماوەی مناڵانی کوردساتە بەڵێ. سەیری بەرنامەی ڕەنگەکانەکەی؟ بەڵێ. ئەی چیرۆکەکانی داپیرە خۆشە؟ بەڵێ. ئەی گەشتەکانی زیتەڵە خۆی؟ ئەی ها؟ ئەی گەشتەکانی زیتەڵە ئەی گەشتەکان کاتی بۆ گیان؟ ئەویش تەمشا دەکەم. ئەی ئافەرین کەواتە ئەبێ بەردەوام مناڵانی تریش هان بەی بۆ ئەوەی ئەوانیش لە بری یاریکردن بە ئایپاد و تابلێت و ئەمانە سەیری ماوەی مناڵانی کوردسات کەن باشە؟ یاخود لە ڕێگەی یوتوبەکەمانە ئەتوانن بینەرمان بن کە ناوی کوردسات کیدزە. ئافەرین. زۆر باشە پرسیارەکەمان بۆ ئەم هاوڕێ جوانەمان دیاری ئەڵێت لەشی مرۆڤێکی پێگەیشتوو چەند پەراسووی هەیە؟ هاوکاریشی ئەکەین. 22 18 24. دارەکەوە حەز لە بووکەڵەیە. بووکەڵە؟ دۆزینەوەی بووکەڵە؟ بەڵێ. بڕۆینە لای دۆزینەوەی بووکەڵە زیتەڵە. بۆ ئاخر ئەمەیان ئاسانترە. ئەمە ئاسانترە هاوکاریشی ئەکەین دیاری. بەڵێ. ئێ. زۆرترینە. ئەدی تۆ ژمارەیە بڵێ ئەگەر وابوو ئەگەر وابوو ئەوە خەڵاتەکە بیتەوە وا نەبوو هاوکاریتەکەم. ئێ ئەڵێ لەشی مرۆڤێکی پێگەیشتوو چەند پەراسووی هەیە؟ 22 18 24 چەند؟ 22 نا نا زۆر هەشتەش نییە. 24 24 تەوار 24 با بزانین ڕاستە با بزانین وایە ئەی ئافەرین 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 دیاری ئافەرین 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 لەگەڵ خوات لەگەڵ ئەوە چۆن پیرۆز بێ زانی؟ دیاری گیان خوات لەگەڵ ئەو چۆن زانی تەوار ئەی خوا زیتەڵە. لەگەڵ چۆن زانی بەڕاست خۆ وەرە. تۆ خۆ تۆ پێشوت وت 22 نییە و ئەی چۆن کوڕە خۆی زۆر هەژدەش زیرەکە نییە، باش دیاری چۆن هاوڕێ من زانی؟ ئەیناسم ئەی چۆن ئاخر. ئافەرین هەر بژی زیتەڵە زۆر باشە سپاس. هاوڕێیەکی ترمان وەرەگرین کە ناوی ناوی لازیا. لازیایە و کۆتا پەیوەندی پەیوەندیشمانە. ئەمڕۆمانە. لازیا چۆنی لازیا گیان من باشم لازیا دەنگێ خۆ یاخوا بڵند کە ڕازی. دەنگێ خۆت بڵند کە لازیە. ها بادینیش ئەزانم. هەر بژی زیتەڵە. ئەی چۆن؟ باش و سپاس. لازیە؟ یاخوا باش بی. چۆنی؟ بەڵێ. چۆنی؟ باش و سپاس. چاکی شکور. بەڵێ تۆ چۆنی؟ ئەحواڵەکەو. جەژنتان پیرۆز بێ. جەژنی تۆش تۆش پیرۆز بێ. پیرۆز بێ هەمیشە لە خۆشیا بی ئیشەڵا. سپاس. ئیتر دەسەکەنەوە بۆ قوتابخانە زیتەڵە ئەی وایە؟ چۆن ئەبێ خۆیان ئامادەکەن بەڵێ. بۆ ئیتر تاقیکردنەوە ئەبێ بە باشی بخوێنن. پەرتوکەکانیان ئامادەکەنەوە دەفتەرەکانیان سەیری کەنەوە. ئەم سێ ڕۆژە پشوویان وەرگرتووە. بەڵێ بەڵێ بۆ خۆیان لە ئیتر ماڵەوە لە بوون خۆش. سبەینێوە ئەبێ دەستکەنەوە بە خوێندن ڕاستە؟ بەڵێ. من حەزم لە خوێندنە زیتەڵە. زۆر چونکە خوێندن بۆ دیفاعی تیغی دوژمنان لە هەموو ئان و ساتێکا عەینەن قەڵغان و سوپەرتانە. هەر بژی زیتەڵە. زۆر سپاس. ئێ. زۆر سپاس زیتەڵە. نا سپاس نا بۆ سپاسی زانیاریەکانت. ناوێ ئەرکی سەرشانمانە. باشە با بزانین ئەم هاوڕێیەمان لە کوێ لەگەڵمانە چەند ساڵە؟ لە سلەیمانیەوە. لە سلێمانیەوە هەر بژی. لەگەڵمانە ئەی چەند ساڵی؟ لە دوانزە ساڵ. دوانزە ساڵی. لە پۆلی شەشی؟ لە پۆلی حەوتە. حەوت. شەش. شەش. شەش یان حەوت؟ حەوت. حەوت. لە پۆلی شەش. حەوتە. باشە هاوڕێ جوانەکەمان ئەتوانین حەوت. بڕۆینە لای دۆزینەوەی بووکەڵەکان ئەمڕۆ نەمان کردووە؟ شەش. وەڵا یەک جار تاقیمان کردووە لەگەڵ حەوت. هاوڕێکی ترمان. ئەشتوانین بڕۆینە لای شەش. پۆلەکان. حەوت. ئەشتوانین بڕۆینە لای پرسیاری گشتی، ئەشتوانین بڕۆینە لای بیرکاری، ئەشتوانین بڕۆینە لای دۆزینەوەی جیاوازیەکانیش. ئۆ بۆ لیاو تەوار. ئەشتوانین بڕۆینە ماڵەوە. ئەتوانی بێیتە لای منەوە. ئەشتوانی بێیتە ئێرە. ئەی چۆن. ئەشتوانین گۆرانی بڵێ. ئەی چۆن ئەتوانی هیچیش نەڵێی. چی بکەین؟ با پرسیاری بیرکاری بێ. با بیرکاری بێ؟ دەی باشە سەکەڕە 3933 چەنەکە؟ سەکەڕە 9333 چەنەکە؟ ئەجا دابەشی دوو کۆی حەوت لەو لاشەوە ئەیەنی زەربی ئەکەیت لەگەڵ 3000 3000 دوو بۆستە کەم. زیتەڵە ئا، بۆستە بۆ ئەڕۆمە لای شاشەکە با تۆ هیلاک نەبی ئا دە باشە ماندوو نەبی. بزانە وایە ئێستا ژمارەیەکی دەی زۆر باشە هاوڕێ جوانەکەمان ئیستا ژمارەیەک بێنین با شاشەکە پێکەوە بڵێین یەک پرسیارێکی بیرکاری دوو سێ سێ باشە هەشت کەڕە سێ ئەکاتە چەند ئێ ئەکاتە 24 ئەی هەر بژی ئافەرین دەست خۆش هەر بژی هاوڕێ هەر جوانەکەم بژی براوە بووی پیرۆز بێ خۆش بی. زۆر دڵخۆش بووم کە هەموو هاوڕێکانمان زیتەڵ ئەمڕۆ براوە بوون. ئەی وایە هاوڕێکانی ئێمە هەمووی بلیمەتن تەوار گیان. زۆر باشە ئێ ئێستا کاتی ئەوەیە کە من گۆرانیەکتان بۆ بڵێم وایە؟ ئاه ئەو هەموو گۆرانیە وە. گاڵتەکەم ئێستا کاتی ئەوەیە کە ماڵاوایی بکەین. ئای سپاس کە ئەوە تا ئێستا ناخۆشە. بینەرمان بوون. بە هیواین کە هەمیشە لە جەژن و خۆشیا بن و بە هیواین کە ئەم سێ ڕۆژە بە باشی لە لای ئێوە تێپەڕی بێت. من و زیتەڵە سێ ڕۆژی خۆشمان بەڕێ کرد لەبەرەوەی کە لەگەڵ ئێوەیا بووین. وایە. سپاسی. سپۆنسەرەکانمان دەکەین. زۆر سپاس بۆ مینیسۆ کە دیاری زۆر تایبەتی بۆ ئامادە کردبووین. هەروەها سپاس بۆ کۆدۆمۆش کە دیاریەکانی زۆر ناوازە بوون. ئینجا مناڵەکان ئەگەر ئەتانەوێ بەرهەمی باش و کوالێتیتان دەستکەوێ ئەتوانن بچن بۆ مینیسۆ بە ناوی زیتەڵە و تەوارەوە بایی 25 هەزار بازاڕی بکەن ئەوانیش لە سایە دە داشکاندنتان بۆ کەن هەروەها بەرهەمەکانی کۆدۆمۆش بەکاربێنن لەبەر ئەوەی بۆ مناڵان زۆر گونجاوە و هیچ مادەیەکی کیمیایی زیانبەخشی تیا نییە. شامپۆکەشی بۆنی زۆر خۆشە. شامپۆکەشی زۆر خۆشە من سەرم بۆ شۆردووەرە بۆنیکە. کە خۆشە. دانیشتی ئەوەیە سپی بۆ تۆ؟ چۆن دانم بەوە زۆر باشە ئێمە دڵخۆش بووین تەواری هاوڕێم ئەرکی کێشا بە درێژای مانگی ڕەمەزان لەگەڵتانا بوو زۆریش دڵخۆش بووین کە ئەم سێ ڕۆژە بە بەردەوامی لەگەڵ ئێوەی ئازیزا بووین من لێرەیا بەجێیان ئێڵم ئیتر تەوار تۆ قسەی کۆتایی بکە. منیش لێرەیا زۆر سپاسی زیتەڵا ئەکەم کە هەر سێ ڕۆژەکەی جەژن لەگەڵما بوو سپاس زیتەڵە بەڕاستی بەرنامەکەت جوانتر کردبوو دەست خۆش بێت. زۆر سپاس من لە خزمەتی تۆ و مناڵانم. زۆر سپاس هاوڕێ جوانەکانمان. من و زیتەڵە بەردەوامە بین لە خزمەتکردنی مناڵان بۆی کە هەم دڵخۆشیان کەین هەم زانیاریان بینێ هەمیشە بۆیە لە دوای جەژن و ئیشەڵڵا دەسەکەین بە کاری تازەمان و بەرنامەی تازەمان بۆیە هەمیشە بینەرمان بن و لێرەشا ماڵاوایی یەکەین و بیریشمان نەچێ زۆر سپاس بۆ کاک سەنگەر ئەم ماوەی لەگەڵمان بوو بۆ کاک سەرجەم بنار، بۆ هاوڕێیانیشمان. هاوڕێیانمان کاک هاوکار کاک ئاسۆ کاک کارین، کاک شڤان، کاک کاک کارین، شەپۆل، کاک کاک میر، شەپۆل، کاک کاک هەردی هەردی. کێی تر؟ کێ ناوی وێنەگرەکانە بیر چێ لێ کاک لێمان توڕابن. شاڵاو، کاک ئیڤان. ئەی چۆن سەرجەم کارمەندانی کورد. سەرجەم هاوڕێیانی پەخش ئەوان زۆر هاوڕێیانی ماندوو پەخشیش بن. ئەوان زۆر ماندوو بن. زۆر ڕاستە زۆر سپاس بۆ هەموو لایەک سپاس بۆ کارمەندانی کورسات کە ئەم سێ ڕۆژە هیلاک بوون سپاس بۆ زیتەڵە سپاس بۆ بینەرانیش کە لەگەڵمانا بوون تا ئیستا یەک دنیا خۆشمانەوێن خواتان لەگەڵ. خواحافیز.